کاک ئاکام باسی ئەوەمان بۆ بکەیت چۆن بوو بڕیارت دا کە ئەم شێوازی پەروەردەکردنی خوێندکار هەڵبژێریت و بەم شێوازە وانە بڵێیتەوە؟ بەڵێ من هەر لەو کاتەوەی کە ساڵ و نیوێک نزیکەی ساڵ و نیوێک دوو ساڵ لەمەوبەر کە بوومە مامۆستا هەر لە سەرەتای کارکردنم بڕیارم دا کە شێوازێکی نوێ پەیڕەو بکەم و بە شێوازێکی نوێ وانە بڵێمەوە و کە دەمبینی بۆ نمونە دە ساڵ پێش ئێستا مامۆستاکانم بە شێوازێک وانەیان دەوتەوە پاش دە ساڵ من بوومەتەوە مامۆستا جا لە هەمان قوتابخانە بوومەوە مامۆستا کە خۆم قوتابی بووم و خۆشم ئەوم خۆشە. هەڵبژارد خۆشە لە ئەکید هەمان خۆشم ئەوم ناو هەڵبژارد پۆز لێ دێ بەس جا خۆشم ئەوم هەڵبژارد کە لەو قوتابخانەیە وانە بڵێمەوە هەرچەندە زۆر لێشمەوە دوور بوو ها. بەس لەبەرئەوە خەونێکی گەورەی من بوو بڕیارم دا لەوێ دەوام بکەم کە لەوێش دەوامم کرد دەمبینی هەمان مامۆستاکانی دە ساڵ و 20 ساڵی پێش ئەو کاتە هەر لەوێ مامۆستان و هەمان شێوازی وانەوتنەوە بەکاردێن هەرچەندەوە شێوازێکی باش بوو ئەو کاتە بەڵام کە دەمبینی پاش ئەوەندە ساڵە هەمان شێواز بەکاربێتەوە تا ڕادەیەک لەگەڵ قوتابی ئەو سەردەمە ناگونجێ بالضبط. جا من بڕیارم دا وتم لەبەرەوەی جا بەس منیش لەوێ گەنج بووم هەموویان تەمەنیان 40 و تەمەنیان. 50 و 60 و حەفتاشی تێدا بوو حەفتا خانەنشین ناکرێت؟ وەڵا نازانم. خانەنشین نەماوەوە. شەست و پەنجا ئەوانەی تێدا بوو یانی. بڕیارم دا وتم مادەم من لەناو هەموویان گەنجم با شێوازێکی نوێ تاقی بکەمەوە. جا ئەو شێوازەی تاقیم کردەوە دەمبینی feedback ێکی زۆر باشی هەیە. منداڵەکان قوتابیەکان کاردانەوەیەکی باشیان لەگەڵ ئەو شێوازە هەیە دەبینن لە وانەکان تێدەگەن و دڵخۆش دەبن ئەمە وای کرد کە من بەردەوام بم لەسەر ئەو شێوازە و ڤیدیۆکانیشم بڵاو بکەمەوە. شتێکی زۆر زۆر باشت کردووە ینی هەموومان کە کاتی خۆی خوێندکار بووینە هەمووی کە ئەچینە پۆلەوە سێرەکەی زۆر زۆر نییە وانەی یەکەم خۆشە دووەم وەڵا وانەی یەکەم نا وانەی یەکەم خەوت دێت تەبان ئاوە نیوەخەوە ڕوویتە ناو ئەگە بەیانیان بی وانەی دووەم تۆزە کراویتەوە تۆزە کراویتەوە بەس شۆکی نازانی لەکوێی شۆکی سێم و چوارەم ئەمجا زۆر جار بیرکاری فیزیا ئەکەوێتە ئاخیرەکانەوە تەلەبە گێژ بووە هەمووی ئاوای لاتووە sine cosine ی چی فشاری چی هیچ نایەتە مێشکی ئێ یعنی کاتی ئێمە ینی کاتی خۆشت حتمما ئەوە نەبووە ینی ئەو شێوازێکی تایبەت بە خوێندن بیرمە مامۆستایەکمان هەبوو یەک دوو جار کە وانەکەی ئەو تۆ پێمان چەپڵی لێدا لەگەڵی ڕایە کرد و ئەوانە هیوایەتمان ئەو وانەیە بوو مامۆستایەکی بیرکاریمانە بوو دەرزەکەی زۆر وانەکەی زۆر بە جوانی شەرح کرد من دوژمنم بیرکاری بووە باشە حتا تەواویشم کرد ڕقم لێی بوو چونکە تێناگەیشتم لێوانە بۆ لە بەرەی هەمووی ئاوا بەم ڕوومۆچیەوە دەرزیانەوتەوە ئەمە کو ئەوە ئەوە کەڕەتی ئەوە بەڵام ئەو مامۆستایەمان زۆر زۆر ڕووخۆش بوو زۆر زۆر شتی جیاوازێ کرد ینی جارا بۆیت هەر دووان دووانە وەرەگرم دووانەکەی وەرەگرت بەڵام بە ئەوە جارە هیچ بە ناوی لە هەمومان نابوو خوێندکاری بەناو خۆی بان ناکرد هەرێکی و ناوێکی لێ نابووانە زۆر زۆر خۆش بوو نییە وامانە کرد من هەست تەواو بوو ئیمتیحانمانە کرد لە ژیانمە ناوە تو شتێکم نێ نابوو لە بیرکاری ناوە تو شتێکم هێنا هەنی زۆر زۆر شتێکی زۆر زۆر باش تەڵبژار چەند ساڵ پێش ئێستا بوو ئەوەی کە بەبیرت دێتەوە من پۆلی پێنج و شەشی سەرەتایی باس یانی چەند ساڵ پێش ئێستا تەمەنەکەت ئاشکرا نا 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 غەڵەتم غەڵەتم بۆستا حەوت و هەشتی ناوەندی یعنی من نەوەت و حەوتم ئیستا تەمەنەکەت ئاشکرا بوو ئا ناشکرا نەوەت و حەوتم ئیستا یعنی حساب کە حەوت و هەشتی ناوەندی یانی ئەوەندە ساڵە پێش ئێستا هێشتا ئەو مامۆستات بەبیرە کە ئەو شێوازی وانەوە بیرمە ئێستاش لە فەیسبوک هەر friend م جا ئەوە دەبێتە feedback ێکی زۆر باش ئەوەیەکی باش بۆ من یانی هانم دەدا بە هەمان شێوازی ئێستا وانە بڵێمەوە لەبەرەوەی دڵنیام دە ساڵی تر 20 ساڵی تر ئەو قوتابیانە ئێستا منیان بیر دەمێنێ زۆر خۆشە منیش کە هەستی لە مەکتەب بووم دوو مامۆستام هەبوو مامۆستای زانستمان ناوی سز سروە بوو مامۆستای ئینگلیزیمان ناوی مامۆستا جەزا بوو لێرەوە چاوتان ماچەکەم سڵاومان لێ زۆر زۆر بە جوانی وانەکانیان بۆ شێکردن جارە مامۆستا جەزا هەر شتێک ئەگەر تێنەگەشتینایە بە شێوازێک بۆی شی ئەکردینەوە بە شێوازێک تێ ئەگەیانین بە هەموو تەمەنم لە ئینگلیزیا دەرنەچووم ئەو ساڵە نەوەدووم تیا هێنابوو. زۆر زۆر دەوری هەیە هانی خوێند خوێندن زۆر زۆر دەوریەکە ئەو کەسێک ئەوانەکە ئەڵێتەوە.